سڵاوتان لێبێت. بانکێکی ئەهلی دەست بەسەر پارەی خوێندنی باڵادا دەگرێت و بەشێک لە سەرۆک زانکۆکانیش پشک لە چەند کۆمپانیایەک دەکڕن. بەشێکی زۆری ئەو پارەی کە زانکۆکان لە خوێندنی پاراڵێڵ وەری دەگرن لە یەکێک لە بانکە ئەهلییەکانی کوردستان دەستی بەسەردا گیراوە و بە بیانووی نەبوونی پارە بە زانکۆکان نادرێتەوە. شارپرێس زانیاری وردی لە سەرچاوەیەکی باوەڕپێکراو دەستکەوتووە کە هەندێک لە سەرۆکی زانکۆکانیش بەشێک لە پارەی پاراڵێڵی زانکۆکانیان بردووە و لەگەڵ چەند کۆمپانیایەکی بواری وەبەرهێنان پڕۆژەی هاوبەشیان ئەنجامداوە و پشکیان لە چەند کۆمپانیایەک کڕیوە. بەپێی بڕیاری وەزارەتی خوێندنی باڵا، ئەو پارەی کە زانکۆکان لە خوێندنی پاراڵێڵ وەریدەگرن لەسەدا حەفتای بۆ خودی زانکۆکان و وەبەرهێنان لە زانکۆکان تەرخان دەکرێت و 30% شی دەگەڕێتەوە بۆ خەزێنەی حکومەت. بە گوێرەی ئەو زانیاریانەی شارپرێس لە سەرچاوەیەکی باڵاوە وەریگرتووە، تا ئێستا کەمترین ڕێژەی ئەو پارەیە بۆ وەبەرهێنان لە زانکۆکان و بواری خوێندنی باڵا بەکارهاتووە و بەشێکی زۆری پارەکە لە یەکێک لە بانکە ئەهلییەکانی کوردستان کە ناوەکەی لای شارپرێس پارێزراوە دانراوە و ماوەی ساڵێکە زانکۆکان و وەزارەتی خوێندنی باڵاش داوای دەکەنەوە. بەڵام بانکەکە بە بیانووی نەبوونی پارەی بەردەست، ڕاکێشانی پارەکەی ڕاگرتووە و نایداتەوە بە زانکۆکان. ئەو سەرچاوەیە داوای کرد ناوی ئاشکرا نەکرێت، ناوی بەشێک لە زانکۆکانیشی بۆ شارپرێس ئاشکرا کرد و ناوی ئەوانیش لای شارپرێس پارێزراوە. بەشێک لە پارەی پاراڵێڵی زانکۆکانیان بردووە و لەگەڵ چەند کۆمپانیایەکی بواری وەبەرهێنان پڕۆژەی هاوبەشیان ئەنجامداوە و پشکیان لە چەند کۆمپانیایەک کڕیوە بە ناوی بەگەڕخستنی توانای مرۆیی زانکۆکان و خستنە سەرکاری خوێندکارە دەرچووەکانی زانکۆکان، بەڵام تا ئێستا جگە لە سەرۆکی زانکۆکان و چەند کەسێکی نزیکیان هیچ کەسی تر سوودی لەو پڕۆژانە نەبینیوە. بە وتەی هەمان سەرچاوە، ماوەی دوو ساڵە وەزارەتی خوێندنی باڵا پلانی هەیە بۆ گۆڕینی ژمارەیەک سەرۆک زانکۆ و کەسی جێگرەوەی بۆ دیاری کردوون، بەڵام دەستوەردانی حیزبی ڕێگر بووە لە گۆڕانکارییەکان. وتیشی خودی وەزیری خوێندنی باڵا کە لە پشکی یەکێتییە، چەند جارێک هۆشداری داوەتە حیزبەکەی لە بوونی دەستوەردانی حیزبی و داوای کردووە دەستی حیزب لە زانکۆکان دوور بخرێتەوە و سەرۆکایەتی زانکۆکان نەبنە بەشێک لە ململانێ سیاسییەکان. هەر لەو زانیاریانەی سەرچاوە باڵاکە بۆ شارپرێسی ئاشکرا کرد، بەرپرسانی وەزارەت و خودی وەزیری خوێندنی باڵا لە چەند کۆبوونەوەیەک لەگەڵ بەرپرسانی هەردوو حیزبی دەسەڵات هەمان داوایان هەبووە و تا ئێستا نەک دەستی حیزب دوور نەخراوەتەوە لە زانکۆکان بە پێچەوانەوە ڕۆژ لە دوای ڕۆژ حیزب زیاتر ڕۆدەچێت لە کاری زانکۆکان و وەزارەت توانای نەماوە بەسەر گۆڕانکاری نێو زانکۆکاندا زاڵ بێت.